گەشت لە هەورامان. مامۆستا گۆران ئەم شیعرەی لە ساڵانی 30دا نووسیوە. وەک خۆی لە پێشەکی شیعرەکەدا ئاڵێ، ئەم گەشتنامەیە کە سەردەمی هەڵبەستنی ئەگەڕێتەوە بۆ 20 ساڵێک لەمەو پێش، دیارە ئەم پێشەکیەی لە ساڵی 1950دا نووسیوە، لە هەڵەبجەوە دەست پێەکا. مایەی ئینتیباعاتی تاقە گەشتێک نییە، بەڵکو هەست و بینینی چەند گەشتێکی کاتووەرزی جیاجیای پێشوو لە بیرەوەریما پەنگیان خواردەوە، هەتا بۆ جاری دوایی لەگەڵ چەند هاوڕێیەکی گیانی بەگیانی بۆ چەند ڕۆژێک بە پێکەنین و گۆرانی وتن بەناو باخە زۆرەکان و یاڵە بەرزەکانی هەورامانە سوڕاینەوە. ئیتر ئەم هەڵبەستە لە خۆڵاسەی هەموو ئینتیباعاتی گەشتەکانی کۆن و تازەم هاتە دی. دیمەنی ڕێگاوبان. کۆمەڵە شاخێک سەخت و گردنکەش، ئاسمانی شینی گرتۆتە باوەش، سەرپۆشی لوتکەی بەفری زۆر سپی، بە دارستان ڕەش ناو دۆڵی کپی، جۆگەی ئاوەکان تایە قەتیسما و هەر ئەڕۆن ناکەن پێچی شاخ تەواو، هاوار و هاژەی کەفچڕینی چەم، بۆ تەنیایی شەو لایە لایەی خەم، تو لە ڕێ باریک تو ناوتون پشکن، ڕێبوارە خاتە ئەندێشەی بێبن، ناو ڕێگا تەقتەق لا ڕێ بەردی زل، کە هێشتا گەردون پێی نەداوەتل، گا سەرە و ژوورە گا سەرە و خوارە، تاڵی و شیرینی دنیای ڕێبوارە. ڕێگەی ناوباخ. پێش ئەوەی بگەی بە ئاواتی دێ، ئەکشێتە ناوباخ تو لە ماری ڕێ، شنەی سێبەری داری گوێز و تو، ئەسڕێ عارەقی ڕێبواریمان و تەسچینی ڕێگەی باخە و باخی وێڵ، مان و نەبیە لەم چێڵ بۆ ئەو چێڵ، سەلامون عەلەیک مامەی بندارگوێز، سەلامی مانوو لە پیری بێهێز، مەرحەبا سەرچاو بەچکەی کاکۆڵقید، سمۆرەی سەردار ڕۆڵەی زرنگ و زید، ئەڕۆی هەر ئەڕۆی تەڵانە و تەڵان، ئەمجا ئەگەیتە پێچی بەرماڵان. دێ کام بەربەرۆچکەی زۆر با سەفایە، چشنی دڵی شاد دێیە ئاوایە، خانووی بەگزادە لە سای درەختە،
ئارامی بووکە لە کۆشی بەختە خانووی ئەهالی زۆریان دوونهۆم هەندێ قنجوقیت هەندێ لار و کۆم یەک لەسەر یەکتر بەرەو لوتکەی کێو بۆ ئاسمانە چن وەک پێپلیکەی دێو لە دێدا کام جێت گەورە بەرچاو کەوت ماڵی ئاغایە و خانەقا و مزگەوت ژینی دیوەخان کە گەیشتیتە بەر دەرگای گەورە هەر خزمەتکارە و لێت ئەدا دەورە ڕێت پیشانە دەنتاک و دیوەخان ئیتر دیوانە و مەرحەبای میوان دەستەی خزمەتکار فیشەکدان لە مل بە چەفتە و مشتی سەر و تەپلەزل دەست لەسەر خەنجەر چاوەڕێی فەرمان چ بۆ سەر بڕین چ بۆ سەردانان هەست کەسێک تازە بێتە دیوەخان کڕنووشێ ئەکا بە سەردانەوان گەرمە دیوانی شەوی بەگزادە تێکەڵ و پێکەڵ بابەت و مادە مەلای دیوەخان لە ژێر مێزەرا مەلای نوشتاوە ڕیشی بۆ سەر سنگ پرش و بڵاوە قیافەت پەڕپوت وەک کتێبی کۆن زمانی شیرین سیمای نەختێ مۆن بازی ڕۆحی چەشم بە شیعر و ئەدەب بەڵام شێوەی زووی عەجەم و عەرەب بۆ میوان ببێ مایەی تەسەلال لە کۆڕی شەوە مەلایە و مەلا تۆ و مەلا و شیعر و فەلسەفەی ئیسلام گوێڕاگرتنی تاوتاوی عەمام بەبێ زیاد و کەم دێنێتە پێش چاو سەرنجی کوێران لە نامەی نووسراو کە دیوان چۆڵ بوو چوویتە ناو جێگە دەست ئەکەیتە مل خەوی پاش ڕێگە بەیان ئەڵڵاهو ئەکبەر مەلا بانگانە تاریک و لێڵی بەری بەیانە مانگی بەجێماو لە سەفەری شەو زەردە لە ترسی قاسپە قاسپی کەو ئەستێرەی مەغریب وەک قەترەی ئەمەل کسکس ئەچێتە ناو بەفری سەرکەل لە ڕێی ئەو بەری شاق دەنگی زەنگ دێ لە شوێنی ڕاوکەر تەقەی تفەنگ دێ وا بە تەواوی دنیا ڕووناکە هەر سحری ڕووتە سروشت ئێستاکە لە درەخت ئەدا شنەی بای سەحەر جم و جوڵێتی چەشنی سەودای سەر لەسەر جۆگەی ئاش قاز و مراوی چاوەڕێی ڕۆژن هەڵبێنێ چاوی بەڵام تا خوڵقی نەکات چێشتە ناو نایەتە ناو دێ پرشنگی هەتاو
مزگەوت بنچینەی مزگەوت نیشتۆتە ناوچەم ڕووبەرەو قیبلا پشت لە جەهەنەم مزگەوتی کاتی چێشتئەنگاوی چۆڵ وەک مردوو کفنی بێدەنگی بە کۆڵ سوورە چناری لق و پۆپ درێژ سێبەرەکا بۆ خەوی بەردەنوێژ جارجار ئیمامی تەنیای گۆشەی حەوز سەرسنگ ماچەکە ڕیشی بەوە نەوز کەسێک بانگەدا ئەشڵەقێنێ گۆم ئیمام هەڵەسێت دار بەدەست پشکۆم تا تەواوە بێ ئەڵڵاهو ئەکبەر پەنگە خواتەوە لافاوی نوێشکەر نوێژ بەتاڵە بێ جەماعەت بڵاو چەند پیرێگە بن بە خەڵتەی لافاو سوچێک گەرمەکەن بە ڕازی جوانی ئاخ بەبا ئەدەن بۆ دنیای فانی کانی ژنان سەرچاوەی ئاوێک کەڵەکێک لەسەر ژنێک تێی ئەچێ ژنێک دێتە دەر ئەمەش لە دێدا کانی ژنانە قیبلەی دڵداری هەرزەکارانە ئێواران پۆل پۆل لاوی کاکۆڵلول سەرەڕێ ئەگرن سەرگەرم و عەجوول هەرچەند هاڕەی دێ هەیاسەی جوانێ لە هێلانەی دەم ئەفڕێ ئامانێ ژنی هەورامان سەرتاپای خشڵ سەرچاوەی بۆنی مێخەک و سمڵ تا بڵێی تەڕپۆش ئاڵوواڵاجل بەژن و باڵا جوان بەدەن نەرم و شل نیونیگای خەندەی ئەستێرەی ئەمەل نەغمەی گفتوگۆی وەک جریوەی مەل ژینی بەهاری عەشق و جوانی جلوەگای حوسنی ڕێباخ و کانی گۆرانی عەشقی ئێوارەی سەرەڕێی کانی بەرەداتە چەم کڵپەی گۆرانی ڕۆژ ئاوا بێ چەم تاریکدایە دەنگی کنالەیل هەردوایی نایە مانگ بە تریفەی ناودێ ئەکاکەین هێشتا هەر گەرمە ناڵەی کنالەین سیا چەمانە سیا چەمانە بەهەشتی عەشقە ئەم هەورامانە ئەوەندەی داروبەردی هەورامان ڕەحمەت لە ژنی بەژن و باڵا جوان سیا چەمانە سیا چەمانە هەورامان جێگەی سیا چەمانە